مگریه کلی که ملی ویدیویم دارش من دا پینج سریما دون بوده نه اوشتا بکرم و گلی شتوانی سریما دی پی دروس اکین بوده لگل بان بنتا گوتای ویدیو اکا بلا سا اگده بینا من پینج سرگه داری ایچ مالی نکرد و سرطا با پیشان تانی بدم لکوی و سرگه دکرن اینجا دکره مولاتا و آنی من بزنم اما با لعنتی با همون کنسولگان بیاید لبروی هنگ لسهرگان لکنسولگان یتریش هن و هم گلیشانه کن زور بکنن لذو شه بونه پویه و سری گیب کن اگر لکنسولگان یا وش بو اول کامنت آپیم بلاین من اسخم لپلیسیشن فور تاقیه که ما لبروی تنها لپلیسیشن فور اتوانم بویه و هاو کارم بنا گله ای و ایشی گرد اول کامنت آپیم بلا تلوانه با افلاینش بیاد تأکید نیم بله سبب این سر گلی چگن و اسلام سهره با چوکه و دست بگن و گده بینین از سهره یک یاسایی بو از سهره یک یاسایی با ها هنم و اسا گلی هنی گلی شتوانی لسرم سهره بکن و از سهره گن زور به هرزان لبرو یوش نتوانن بیکن یک دو دانی و دام یک دانی گرانه اسد چی دا که لیرد دان بشی گیتی هنوسی هم با دیوگ دبی بچی تسر او دانه و بوستی اینجا لوی دوم دانه دکرید اینجا را دستکه که دبید دوگمه که بانو خوار بکیس او دوگمه که لسر شافه که ای بینن بانو خوار دکی واسا دست یسر را ناگری دست نیت بانو دست نیت خوار زور بخیره بی بی که دوهای وکه دستی لی برده ده ابی لسر یکم دانه بوستید کمی باش کم لی بگرین او با باشی تیگین باید دوباره گمو سر و خوار پیه که دوگمه که او بخیره بانو خوار اکید دبید دو پنج ثانیه آوای پیپ کی تو اینجا دست برده هنی جال سر دوم میشه تو اینجا جال سر یکم میشه تو اگر لسر یکم میشه تو او گلیچا کتا او کو دبینید او سر و تایگانی دیار نما و شعره او سه او کمو دیلیا تو خود نتوانی هر گیز بخشی وی لیگه اگر با گلیچ نمید نتوانی هیچ او های لیب کی تا بلا گلیچ تریش لیم سر اکری او یک سرکی نه هلیت اوش دیاری نامینی روفه گیدی سقفه گیدی باشه گیتی هنو سیا و روف تو بچو او باشا اینجا لوی شهر به همان شیوه همون گلی چگان هر بام شیوه یکین دوم دانه بکره اینجا را بگره روز یکم و دوم بانو خوار پیو بکه ایسی بام شیوه توانی اویشا نهیالیت هر دست بنیم دیگمی بانو خوار بانو خوار لسر یکه و سر یعیش اینجا دست لیه برده بید لسر یکم بوگسته تاو مگو ده بینیم اینشه با شیوه توانی من گلی چه بکنی سه سرگیشی دیار نیا و سه دستون من دیگ رنگی سهرگه دو گرم و دستکاری دکم بزن تا کتایی و چونیلی دید بله اگو دبینه اما کتایی اگه دیتی رنگی من پمه کرده اوشتا منش بایدانه خوی امیتی ادتوانی دانید استادش باب چی نصر سهره یکی تر من امش سهره یکی تر من اما سهره خیره نیه بلا هم دتوانی گلی چی جوانی پیو که اوشتای دوائی وی لحده بلا خوی هیچ رگه یک نیه اوشتای دوائی وی لحده خوی نه هلاید بگه بلا هم اما با گلی چک لحده اینو اگر رنگگشی بگرش دیگی جوانی لیه داره چید بش یکی تی اگر نصره و ترک بیدس توب چون نو او بشه و لحنه و ام سهره ایجاره هر وقت او اگر دوام دانه بکره یکم و دوام اوالی بکره و لسر یکم باسه و کودا بینم بم شوی لیه تواقی دیاری نما سبا رنگوشتگانی بگو رینوشان تانی بدم که دوی اوی چاک من کرد چونی لیه دید اگو ده بین رنگ گیم کرده سو زیو توانن رنگی تریش ده بینین و آلای کرستان منش لسری دانه و زو شاز بو باب چین بسر سهره گیتر بله من سیم سهره من همیش سهره اگی باشه هنی کلی جوشتی پی اگه این زوریش نیه بله هم هر دیگه این بزنین چی به سر عدید همیش هر دشته باشی با دیوار که دوم دانه حال بجیره اینجا یکم و دوم دیسان هم گلیچه بکره و لسر یکم و دوم آیلی بکره تا که خواسته بید بله دوی بکرده در بینده اوشته لای تایگی نمینی توی تیر هم گلیچه شده توانی بیب که ایسا با رنگ و
شتەکانی بگۆڕین جام سەیارە کەسنەمەشتی زۆری هەیە، گەر دەستکاری بکەی شتی زۆری وەدانە فەرموسەری بکەم زان چی لێدە. ئەوک دەبین سەیارە زۆر جوان بۆ تۆ مەکینۆفتەکانمان بۆی داناوە، با بچینە سەر سەیارەی چوارەممە. سەیارە چوارەمانیشەم سەیارەیە، سەیارەیەکی زۆر مهم نییە و گلیچەکیشی لە سەرەکی زۆر جوان نابێتەوە، بەڵام لەبەرەوەی هەیەتی لەبەرەوە دانابۆتان ئینشەڵا بەدڵتان بوێت. و ئەمە لە بەشی چێسس دەگەی دووەم داناڵە بژێریت و جایەکەم و دووەمەگە بە خێراییەکەی دەبینیت، بەو شێوە ئەو شتەی دوایەوەی نامێنێت. ئێستا بام سارشە کە سەمشتەکانی بۆ بکەین و زانین لە ئەخیرە چۆن دەرەچێت. بڵێم ئەخیرەکەی دی و گوتم ئەمە ساارێکی زۆر جوانە بینی سا شتێکی زۆر جوان دەرناچووە، بەڵام هەر باشە ئەگەر پارەتان بووتوانم سارە بکردن و ئەمەشە بکە سەبچین سەر کۆتا سارەمە. بەڵێ مش کۆتا سارەمانەوەک دەبین سارەیەکی زۆر شازەوە، ئەم سارە گرانیشە. ئەم سارە خۆی هەر وەکو بڵێ مۆدی تێە، ئەگەر ڕەنگەکەی بگۆڕشتێکی شازدەرە چی خۆی وەکو سارەگە بزام لە ڕاستیشا هەیە زۆر نازام لامبۆرگینی هەبزام تاقی بکەنەوە ڕەنگی کریوەکەی خۆمی لەسەردا بنێ شتێکی زۆر شازدەرەچیان بیکەن بە پەمەیان ڕەنگێکی ترا بۆ شتێکی زۆر شازدەرەچێ بۆیە تاقی بکەنەوە. ئەگەر کریوەکەتانش لە لانی لینکی ڤیدیۆیەکدا نیم چۆن بتوانم بچنە ناو کریوەکەوە ئەتوان سەیری بکە. بەڵام ڕەن لێرە شادی نەکۆتای ڤیدیۆم ڕۆمانیەوە دەرمە ڤیدیۆتانیش بەدڵ بوو بێت. ببورن کە ڤیدیۆیەکە کەم بوو و خۆمیش کەمێک بە خێرایی ڕگۆدم کرد وێ جلی مەدووسمان بڵاو کرد، هەڵدم کرد ساری مەدووش بڵاو بکەینەوە و ئێوە ڕەنگی جیاواز بەکاربێنن. ئەو ڕانانەی من کردم لە ڤیدیۆەکەیە ئەوە مەکەنی جیاوازتر بەکاربێنن، دڵای بە شتێکی شازی لێ دەردەچێت. وەکو وتمەم گلیچانە لە زووشەوە هەیە، لەوانەیە هەنێکتان بیزانن. بەروە حەزم کرد بۆ ئەوانەی نانیزانن ئەمەتان بۆدا بنێم، ئینشەڵا بەدڵتانە بێت. بۆی هەوڕێن لێرەداتنی کۆتای ڤیدیۆەکەی یا دەرمە ڤیدیۆتان بەدڵ بوو بێت. ئەگەر بەدڵ بوو لایکی بکەوە، ئەگەر بنی لە کەناڵەکە سەبسکرایبی کەناڵەکەش بکە. ئەگەر حەزەکە لەم ڤیدیۆ نەبدینی لە کۆمنتدا پێمان بڵێت تا ڤیدیۆیەکی تر هەشات بن. خواتان لەگەڵ.